سڵاوتان لێبێت بینەرانی وێستگە نیوز، ئێمە ئەمڕۆ هاتوینەتە ناو هاوڵاتیان دەمانەوێت ڕایان وەرگرین ئایا تا چەند پابەندن بە ڕێنمایەکانی هاتوچۆ و ئایا هیچ ڕووداوێک یاخود حەدەسێک ڕوویدا و بووبێتە هۆی ئەوەی خێراییان کەم بکەنەوە یاخود بووبێتە هۆی ئەوەی کە ئیتر پابەند بن بە ڕێنماییەکانی هاتوچۆ بینەرمان بن ڕای هاوڵاتیان وەرئەگرین. تا چەند پابەندی ڕێنماییەکانی هاتوچۆی؟ بەخێر بێن وەڵایی من وەکو خۆم زۆر دەتوانم بڵێم 100% نا بەڵام 90% من پابەندم بە ڕێنمایی هاتوچۆ هەر لە سەیارە لێخوڕینیشا هێواشم سەریع ناڕۆم. هەر تەنیا ئەوە نییە کە خەڵک پابەند نییە بە ڕێنمایی هاتوچۆ جادەوبانەکانیشمان زۆر مەزبووت نییە زۆربەی زۆری جادەکانمان یەکسایدە سەیارە لەم دوو سەیارە یەکێک یەت و یەکێک ئەڕوا ئینجا جاری وایە خەڵک ئەوێ پێش کەوێت پەلەیەتی گەنج جاری تر نازانم چییە ئەبێتە هۆی ئەوەی کە حادیسەی دروست دەبێت لەسەر ئەو جادانەیە ئینجا بڵێن سەبەبێکی تریش ئەوەیە کە مەسەلەن تابلۆکانی هاتوچۆ لەسەر شەقامەکان بە مەزبوتی دانەنراون کارەبا و گڵۆپ و عەمود و ئەو شتانەی تیا نییە. من لە لای خۆمەوە بۆ ڕێنماییەکانی مرور تەبەن تەمەن فەرقەکا من لە ساڵی 79 ئیجازەم هەیە تا ئەو هەتا توانی بێتم تا ئیمکان بۆ ڕێنمایی پابەند بووم بە ڕێنمایەکانی مرورەوە. لە ڕاستیا من خۆم لە تەمەنی هەرزەکاریا تووشی ڕووداوی قورس بووم لە ڕێگای بەغا. زۆر ڕووداوی قورس. کاری تێ کردی؟ ئەکید کاری تێ کردم و بووە بە دەرسێک بۆم. تەنانەت ئێستاش کە بیرم ئەکەوێتەوە ئەو کاتە من پشتێنی سەلامەتی ئەبەستم چونکە یەکێ لە هۆکاری ڕزگارکردنی من لەو ڕووداوە قورسە پشتێنی سەلامەتی بوو. وەڵای ڕێنمایەکانی هاتوچۆ زۆر زەرورن بۆ هاوڵاتی خۆی حکومەت هەچەند هاوار دەکا هاوڵاتی پێی پابەند نییە ئەوە دەبی ڕاستە ڕێگاوبانەکانیشمان زۆر خراپن بەڵام لە دەرەوەی شار ڕێگاوبان زۆر خراپە لە ناو شاریش ئەگەر ڕێوبانەکان تەواو بن هاوڵاتیان هیچ پابەند نین بە ڕێنمایەکانی هاتوچۆوە دەبینی تۆ دەڕۆیتەوە من ئێواری وایە دەڕۆم تا ماڵەوە شەش حەوی تێرنی تێکەوێت تا ماڵەوە دەڕۆم هەر لەو لەحزەیە تا من دەچمە ماڵەوە بە 20 دەقە 25 دەقە شەش حەو سەرپێچی دەبینی. با بزانین هیچ ڕووداوێکی هاتوچۆ هەبووە نزیک بێ یا دوور بێ کاریگەری لەسەر تۆ بووبێ و بووبێتە هۆی ئەوەی کە زیاتر پەیڕەوی ڕێنمایەکانی هاتوچۆ بکەی؟ بەڵێ جارێکیان لە ڕێی تاس لە ڕێی چەمچەماڵ حادیسەیەکم بینی بڕواکە لەوە وابزانم 120 م نەدیوە سەیارە هەر هەشتا نەوەد سەد ئەوپەڕی لە خەتی خاریج بەس لە ڕێی چەمچەماڵ حادیسەیەکم بینی عایلەیەک بوو خۆم چوومە سەریان دووەم سەیارە بوو چوومە سەریان زۆر بێتاقەتی کردم. چیت هەیە لەسەر ئەوانەی کە بۆ نمونە خێراییان زیادە؟ وەڵایی داواکارم لە هەموو کەسێ هەر یەکێ و لە لای خۆیەوە پەیڕەوی هاتوچۆ بکا و خێرایی کەم کاتەوە لەبەرەوەی ئیساکێ وەکو ئاگادارین ئەڵێن کامێرە و شت دانێ هیوادارم خەڵک پێویستی بە کامێرە نەبێ خۆی کامێرەی خۆی بێت. قسەی یەکێک لە هاوڵاتیەکان ئەوە بوو کە دەبێت خۆمان کامێرە بین بەسەر شۆفێری کردنی خۆمانەوە نەک ئەوەی کامێرامان بۆ دابنرێت تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.